ئەمڕۆ دکتۆرە باخچە بایزم لەگەڵە کە پزیشکی ددانە، باسی چۆنێتی ددان دەرهاتنی مناڵان ئەکەین، ددانی شیری سوودەکانی چییە، نیشانەکانی ددان دەرهاتن چۆنن، چین، چی بکەین لەو کاتانەیە، کۆمەڵێک پرسیاری زۆر ورد و باشمان بۆ ئامادە کردوون، بێگومان وەڵامەکان لای دکتۆرە باخچەیە. دکتۆرە بەخێر بێیت. زۆر سپاس دکتۆر گیان. بژیت. بەیانیتان باش، بەیانی بینەران باش. سپاس. باشە پێمان بڵێ ددانی شیری، یەکەم جار با سوودەکانی باس کەین دواتر ئەچینە سەر چۆنێتی ددان دەرهاتنەکەی. بەڵێ. دانی شیری ڕاستە تەمەنی کورتە لە دەمدا، بەڵام بێگومان بێ سوود نییە. سوودەکانی بریتین لە نان خواردن، دانەکان یارمەتیمانن کە خواردنەکان بجوین یانی ورد بکرێ ئەکید ورد بکرێت و هەروەها ئاسانتر بێ بۆ هەرس کردن واتە یانی بۆ گەدەی مناڵەکە ئاسانترە و هەروەها یەکێکی تر لە سوودەکانی بریتیە لە قسەکردن ژێیەکانی سەوت و زمان و هەروەها دانەکانیش وەکوی بینین مناڵی حەو هەشت ساڵ ئەو تەمەنە دانەکانی پێشەوایان نیە ناتوانن هەنێ پیت بە ئاسانی بڵێن بۆیە ئەکید دانەکان یارمەتیدەرن لە قسەکردنا و هەروەها متمانە دروستەکەن بۆ مناڵەکە مناڵێک کە دانەکانی ڕێک و سپیە متمانی زیاتری بۆ خۆیەتی وەک لە مناڵێک کە دانەکانی ڕەشە و هەروەها بۆشایەک دروستەکەن لە دەمدا بۆ دانە هەمیشەیەکان واتە کە دانە هەمیشەیەکان لە دواییە دێنە دەمی مناڵەکە بۆشاییەکیان ئەبێت و ڕێکخۆشکەرە. ئەکید ئەکید و یانی چۆن بڵێ ڕۆڵێکی گرنگیان هەیە لە ڕێکبوونی دانەکانا. جوانیشن وانیە؟ ئەکید زۆر ورد و جوان. باش نیشانەکانی ددان دەرهاتن کۆمەڵێک قسە و باسی زۆری لەسەر ئەکرێ و دایکان ئەگەر تای هەبێ هەر ئەڵێن دانی دەرێ ئەگەر سکی بچێ هەر ئەڵێن دانی دەرێ کە بێگومان بەشێکی زۆری ئەم حاڵەتانە ڕەنگە بەو جۆرە نەبێت بەڵێ ڕاستە. بە وردی پێم بڵێ نیشانەی ددان دەرهاتن چەندە چۆنە و چەند ڕۆژ ئەبێت چاوەڕێ بکەین ئەگەر ئەم نیشانانە هەبوون و دانەکە دەرنەهات واتە بێ شتێکی تر هەبێت؟ بەڵێ نیشانەکانی دان دەرهاتن یەکێک لە باوترین نیشانەکان بریتیە لە زیادبوونی لیک سەیرەکەی دایکەکە دیقەتە ئەو ماوەیە مناڵەکە لیکی زۆر زۆرە دایم ئەمانی تەڕە و هەروەها بریتییە لە بێزاربوون مناڵەکە بە شتێکی زۆر زۆر بەسیت بە ئاسایی دایم ئەگری و بێزارە بێت و هەروەها خوراندنی ئەو لایەی دەموچاو کە دانەکی لێت بۆ نمە دانێک لە لای ڕاستەوە دەرێ مناڵەکە زۆر دەسەبا بۆ لای ڕاستی و هەروەها بریتییە لە هەوکردنی پووک کە ئەمەش ئازارێک دروستەکا بۆ مناڵەکە و کەمی ئارەزووی خواردن دروستەکا بۆ مناڵەکە بە بۆنەی ئەوەی ئازاری هەیە و هەروەها نیشانەکانی کە سەر نیشانەکان کە دروستە بە لە مناڵە تا تقریبا ئاوا هەفتەیەک ئەخایەنێت ئیتر بەرە بەرە دانەکە سەر دەرێنێت و ئەگەر دانەکە نیشان مناڵەکە نیشانەکانی زۆر بوو هێشتا دانەکە هەر سەری دەرنەهێنابوو پێویستە لەسەر دایک کە مناڵەکە بەرێ بۆ لای پزیشکی دان و پزیشکی دانیش چاودێری بکا. لە کاتی ئەو نیشانانە دایکان و باوکان چی بکەن؟ چۆن ئەو مناڵە هێور بکەنەوە؟ ئەو ئاڵۆزیانەی کە باست کرد، ئەو ناڕەحەتیانەی کە مناڵەکە ئەیبێت، پێویست بە دەرمانەکا یاخود چی بکەن؟ بەڵێ نیشانەکانی کە هەیە دایک و باوک پێویستە لەو کاتەیا زۆر زۆر ئارام بگرن چونکە وەکو وتم مناڵەکە زۆر بێزارە بێ ئەگری واتە لەسەر دایک و باوک یەکەم شت پێویستە ئارام بگرن چاودێری زیاتری مناڵەکانیان بکەن چونکە مناڵ لەو کاتە حەزەکا شت بەرێت بۆ دەمی پەنجە ئەبات بۆ دەمی هەرچیکی دەست کەوێ حەزەکا بیبات بۆ دەمی بۆیە بێ ئاگاداری مناڵەکە بن کە زەرەر شتێک نەبێ زەرەر بە مناڵەکە بگەیەنێت. ئەبێ شتێک نەبێت کە زیان بە مناڵەکە بگەیەنێ بێگومان ڕاستە بەڵام لە کۆنە هەندێک شت بەکار هاتووە ئێستا ئەو شتانەی کە توانرێ بەکار بێن بەڵێ ئێستا یەکێک لە ڕێگە ئاسانەکان بریتییە لە لاسیکی دان دەرهاتن کە لە زۆربەی دەرمانخانەکان بەردەستە لاسیکێکی نەرمە پێویستە لەسەر دایک و باوک کە ئەم لاسیکە بە پاکی ڕابگرن و باشترە لاسیکەکە سارد بێت واتە بخرێتە بۆکسێکەوە بخرێتە ناو بەفرگرەوە بە شێوەیەکی سارد بێت یاخود میوە میوە میوەی سارد بن بە مناڵەکە کە ئەم ساردیە چۆن بڵێ وەکو فرێشێک ئاات بە مناڵەکە و هەروە پوکی سڕەکات ئازارەکەی کەمەکاتەوە ئەگەر بەمانەش هەر چارەسەر نەبوو جۆرێک لە جێڵ هەیە بۆ سڕکردن بەکارێت لە دەرمانخانەکان بەردەستە پێویستە دایک کە دەستی پاک بێت دەستی پاکش بێت و تۆزێک لە جێڵەکە ئەیات لە پوکی مناڵەکە و ئەمەش واکە ئازاری کەمتر بکاتەوە و هەروەها ئیشتیهای بۆ خواردن زیاتر ئەکات. باشە ئەو هۆکارانەی کە کاریگەریان هەبێت لەسەر دان دەرهاتن چین؟ واتە چی واکا زووتر دەربێت چی واکا تۆزێک درەنگ بکەوێت؟ بەڵێ هۆکارەکانی دان دەرهاتن یەکێک لەوانە ڕەگەزە، مناڵی مێ. بە گشتی دانەکانی زووتر دەرێت وەک لە مناڵی نێر. واتە کچان زووتر دانیان دەرێت. بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە بۆ نموونە دوو مناڵ هەبێ نێر و مێ دیقەتەیت مناڵە مێیەکە زووتر کچەکە بەڵێ زووتر دانی دەرێت وەک لە کوڕەکە. وەکێک لەوانەی ژینگەیە ئەوانەی کە خەڵکی گوندنشینن لە چاو ئەوانەی کە خەڵکی ناو شارن دانەکانیان زووتر دەرێت و هەروەها دانەکانیان بەهێزترە. و یەکێک لە هی هۆکارەکانی ئەو سروشتە پاکە بێ ئەکید ڕەنگە و ئەو ئەکید. هەتاویش کە لێیانەیە. بالضبط و هەروەها یەکێک تر خۆراک و تەندروستی ئەگەر مناڵەکە خۆراکێکی تەندروست بخوات شیری دایک بخوات ئەمانە هەمووی هۆکارن بۆی دانەکانی زووتر دەربێت و هەروەها دانەکانی سەلامەت بێت و هەروەها هۆکارێکی تر نەخۆشی هەنێ نەخۆشی هەیە کە وا کات دانەکانی مناڵ درەنگتر دەربێت یەکێک لەوانە مەنگۆلیا یاخود نەخۆشیەکانی ناو دەم ئەوانە هەمووی هۆکارن. باش بەدەر لەمانە چی هۆکارە بۆ دواکەوتنی ددان دەرهاتن واتە لە چ مناڵێکا ئەو هۆکارانە ڕەنگ ئەیاتەوە ئەو هۆکارانە چین کە وا ئەکات ئەم دانە درەنگتر دەربێت و لە کاتی خۆی دوا بکەوێت؟ بەڵێ یەکێک لە هۆکارەکان ڕەقبوونی پووکە زۆر جار دایکەکە ئەڵێت دکتۆرە نیشانەکانی زۆربەی هەیە مناڵەکەم چەند ڕۆژێکە زۆر بێزارە زۆر لیکی هەیە بەڵام هێشتا دانەکە دەرنەهاتووە کاتێک ئەیبەی بۆ لای پزیشک سەیرەکەین دانەکە هەیە لە ژێرەوە بەڵام پووکی ڕێگرە لە هاتنە دەرەوەی ئەمەش بە نەشتەرگەریکی بچووک چارەسەرە بێت کە بە بەنج ئەکرێت و واتە مناڵەکە هیچ بێزار نابێت بە نەشتەرگەریەکە تۆزێک لە پووکەکەی ئەبڕێت و دانەکە دەرێت و هەروەها ئەگەر دانەکە هەمیشەیی بێت واتە دانی هەمیشەیەک بێت هێشتا دانە شیریەکەی مابێت لەوانەیە دانە شیریەکەی زۆر کلۆر بێت کلۆربوونێکی دانی هەبێت لە ڕەگی دانەکەیە کە ڕێگرە لەوەی ئەو دانە هەمیشەیە بێتە دەرەوە. باشە ئەو هۆکارانەت باس کرد کە مناڵەکە درەنگ دانی دەربێت بەڵام تا کەی چاوەڕێ بکەن ئەگەر ئەو دانە دەرنەهات ئیتر پێویست بە بینینی پزیشک ئەکات؟ بەڵێ پێویستە کە مناڵ زۆربەی کات وەکو ئەزانین لە شەش مانگ تاکو دوانزە مانگ یەکەم دان دەرێت ئەم دوو دانەی خوارەوە ئەگەر مناڵەکە تەمەنی گەشتە ساڵێک و هیچ دانێکی دەرنەهاتبوو ساڵێک تاکو ساڵ و مانگێک واتە سیانزە مانگ ئەگەر هیچ دانێکی دەرنەهاتبوو پێویستە پیشانی پزیشکی دانی با لەوانەیە نەخۆشیەکی درێژخایەنی هەبێت لەوانەیە هۆکارێکی تر هەبێت بۆیە تاکو ساڵێک ئاساییە ئەگەر دانێک دەرنەهات یاخود دانێک پێش دانێکی تر دەربێت ئەوەش هەر ڕووئەیات و زۆر ئاساییە. باشە با ئەوە باس کەین کە هەندێ مناڵ لە کاتی دان دەرهاتنەکەیا دانی مەیلە و ڕەش هەڵەگەڕێ یاخود ڕەنگ ئەگرێت ئەو ڕەنگە سپیە جوانەی خۆی نامێنێت ئەمانە نەخۆشین و کلۆر بوونن یاخود چین؟ بەڵێ ڕەنگی دان جیاوازە لە کلۆری ددان واتە دوو شتی جیاوازە ڕەنگی دان هیچ زەرەرێک بە دان ناگەیەنێت واتە وەکو کلۆری نییە دانەکە دابخورێنێت و ئازار دروست کا بۆ مناڵ و ڕەنگی دانیش دوو جۆرمان هەیە ڕەنگی دەرەکی و ڕەنگی ناوەکی ڕەنگی دەرەکی لە ئەنجامی دان نەشتن کە ڕەنگێکی زەرد بۆ دانەکە دروست ئەکات یاخود جۆرە بەکتریایەک هەیە لە دانە شیریەکانا بەکتریایەکی ڕەنگێکی ڕەش دروست ئەکات بە تایبەتی لە خوارەوەی دانەکان کە ماوەیەک زۆر زۆر چڕەبێتەوە ڕەنگەکە ماوەیەک کەمەبێتەوە و هەروەها ئەمە چارەسەرەکەشی هەر بریتیە لەوەی وازی لێبێنین چونکە زیاتر لە دانە شیرەکان دروستەبێت و زۆربەی کات لە دانە هەمیشەیەکان نامێنێت یاخود ڕێژەیەکی زۆر خواردنەوەی چا و خواردنەوە گازیەکان کە ئەمەش ڕێژەکی زۆر شەکری تیایە هەروەها بێتە هۆی ڕەنگرتنی دانەکان و هەروەها ڕەنگرتنی ناوەکیمان هەیە واتە لە ناوەوەی دان ئەوەش بە ڕێگەی چەند دژە بەکتریایەک هەیە ئەم ڕەنگە دروست دەکەن و هەروەها بوونی ڕێژەیەکی زۆر فلۆراید وەرگرتنی ڕێژەیەکی زۆر فلۆراید ڕاستە فلۆراید زۆر بەسوودە بەڵام ئەگەر هەر شتێک زیاد لە پێویست بێ ئەکید زەرەری هەیە ئەبێتە هۆی ڕەنگرتنی چەند پەڵەیەکی سپی لە دیوی ناوەوەی دانەکە. زۆر باشە دایکان و باوکان چۆن هەست بکەن ئەمە ڕەنگ گرتنی دانەکەیە یاخود کلۆر بوونی دیان هەر کامیان بێ ئەگەر دانەکە گرفتێکی وای بەسەر هاتبێ پزیشکی ددان بیبینێت یاخود خۆیان ئەتوان بیبینن و بیناسنەوە؟ بێگومان پزیشکی دان بیبینێت باشترە چونکە پزیشکی دان چۆن بڵێی زانیاری زیاترە هەموو دانەکان ئەپشکنێ بزانێت چ کێشەیەکی هەیە ئایا ئەمە کلۆریە ئایا ئاساییە یاخود هەر ڕەنگێکە و پێویستە وازی لێ بهێنین و هەروەها پزیشکی دان فلۆراید ئەتوانێ با بە نەخۆش ڕێژەیەکی زۆر فلۆراید ئەخاتە سەر دانەکان و ئەمەش دانەکان ئەپارێزێ لە کلۆر بوون. کەواتە لە کاتی ڕەنگگرتنی دان نابێ پزیشکی ددان ببینرێت لە بەڵێ هەر بێگومان تەمەنێکا بێت. بێگومان. باشە پێمان بڵێ فلۆراید سوودی چییە زۆر باسەکرێ لای پزیشکی دان ڕەنگە بەڵێ. ئاشنایەتیەکی زۆر لای خەڵک نەبێ لەو بابەتە. بەڵێ فلۆراید مادەیەکە لە چەند سەرچاوەیەک ئەتوانین وەریگرین. کە بۆ لەش بەسوودە و بۆ ددانیش بە تایبەتی، یەکێک لەوانە لە سەرچاوەی ئاو ئەتوانین و هەنێ ناوچە هەیە فلۆراید لە ئاوەکەیان زیاترە وەک لە هەنێ ناوچەی تر، بەڵام باشترین جۆری فلۆراید کە دانەکان سوودی لێ وەرگرن بریتیە لەوەی کە لە هەویری ددان هەیە یاخود لەوەی کە لای پزیشکی دان وەکو چارەسەر وەریەگرن. لە هەویری ددان ڕێژەی فلۆرایدەکەی ئەبێت بەلایەنی کەم 1000 ppm بێت لەناو هەویری دان بۆ مناڵان و لە چارەسەری پزیشکی دانیش ڕێژەیەکی زۆر فلۆراید چارەسەرێکی زۆر ئاسانە و کە خولەکێکی کەمی پێچێ لای پزیشکی دان و هیچ ئازارێک بۆ مناڵەکە دروست ناکات. ڕێژەیەکی زۆر فلۆراید دەخاتە سەر دانی مناڵەکە و دانی مناڵەکە پارێزێ لە کلۆربوون چونکە چینێک دروست دەکات بۆ مینای دان کە یارمەتیات کە دانەکان پارێزە لە کلۆر بوون. باشە پێم بڵێ کەی ددانی مناڵ بشۆین؟ بەڵێ ددانی مناڵ مناڵ لەوەتەی کە لەدایک ئەبێت کە شیر ئەخوات وا باشترە دوای هەموو شیر خواردنێک یان بەلایەنی کەم ڕۆژی جارێک دایکەکە بە لۆکەیەکی تەڕ و لۆکەیەکی پاک پوکی مناڵەکە بسڕێ واتە بەر لە دان دەرهاتنیش؟ بەڵێ بەڵێ ئەکید لەبەرئەوەی ژینگەیەکی بار لە دروست ئەکات بۆ بەکتریاکان واتە وا باشترە پێش دان هاتنیش پوک هەر پاک ڕاگیرێت و لە دوای ئەوەی کە لە تەمەنی شەش مانگی کە یەکەم دان سەر دەرێنێت وا باشترە لەو کاتەوە هەویری دان بەکار بهێنرێت نوعە جۆرێک فڵچە هەیە وەکو لە شێوەی پەنجەی دایک دروست بووە دایک ئەیکات بە پەنجەیا و دانی مناڵەکەی پێ ئەشوات بە هەویری ددان ئەکید لە دەرمانخانەکان هەیە و ئەبێ هەویری دانی مناڵان بێت واتە پێویستە مناڵ لە دایک بوونیەوە پوک و ناو دەمی پاک ڕاگیرێت بۆی دوایی دانەکانی کلۆر نەبن. واتە لە کاتی ددان دەرهاتنەوە ئەبێ ئەو دانانە بشۆردرێن؟ بەڵێ بە دڵنیاییەوە. هەویری دانی تایبەت هەیە بۆ ئەو تەمەنانەش بۆ خوار یەک ساڵ؟ بەڵێ بەڵێ لە تەمەنی شەش مانگیەوە هەویری دان هەیە بۆ مناڵان. چۆنێتی پاککردنەوەکەی کەمێک زەحمەت نییە بۆ دایکان و باوکان؟ زەحمەتەکەی بڕوا ناکەم زۆر زەحمەت بێت هەر فڵچەکە تۆزێک تەڕ ئەکەیت و تۆزێک هەویری دان بە ڕێژەی دەنکە برنجێک تاکو تەمەنی سێ ساڵی دەنکە برنجێک واتە بە ڕێژەیەکی زۆر کەم ئەگەر مناڵەکە قوتیشی با لە حاڵەتێکا هیچ هیچ زیانێکی پێ ناگەیەنێت چونکە ڕێژەکەی زۆر زۆر کەمە و تایبەت بۆ مناڵان دروست کراوە. باش کەواتە با باسی ئەوە بکەین هەویری دانەکە ئەبێ چ بابەتێک بێ؟ و دواتریش باسی جۆری فڵچەکەشمان بۆ بکە ئەبێت فڵچەی زبر بێ نەرم بێ یاخود چۆن بێ؟ بەڵێ هەویری دانی مناڵ پێشەکی ئەبێت هەویری دانی مناڵان بێت واتە نەک خێزانێک بە هەموویان یەک هەویری دانیان هەبێت چونکە ئەمە تایبەت هی مناڵانە واتە گەر ڕێژەیەکیشی لێ قوت بات هیچ موشکیلەیەکی بۆ دروست ناکات و پێویستە ڕێژەی فلۆرایدەکەی کە بەلایەنی کەم 1000 ppm بێت و هەروەها فڵچەکەی پێویستە فڵچەی دانی مناڵان بێت واتە بچووک بێت سایزەکەی و هەروەها سەرەکەی خڕ بێت و بچووک بێت کە بۆی بگات بە هەموو بەشێکی پشتەوە و هەروەها دەمی فڵچەکە ئەبێ ڕێک بێت شانەکانی و ئەبێت نەرم بێت فڵچە نابێت بە هیچ شێوەیەک فڵچەی زبر بەکاربهێنرێت چونکە زیان ئەیات بە مینای دان و بە پووکی مناڵ پێویستە فڵچەی نەرم بەکاربهێنرێت و پێویستە لە دوای هەموو نەخۆشیە گوازراوەکان وەکو ئەنفلۆنزا پێویستە فڵچەکەی بگۆڕدرێت و پێویستە لە سێ مانگ جارێک فڵچەکەی بگۆڕدرێت واتە پێش ئەوەی کۆن ببێت ئەبێ فڵچەکەی بگۆڕدرێت. باشە با یەک پرسیار بکەم کە زۆر گرنگە کەی پزیشکی ددان مناڵ ببینێت؟ بەڵێ. و ئایا کێ بیبینێت؟ ئایا هەموو پزیشکێکی ددان ئاساییە کە مناڵ ببینێت یاخود نا؟ بەڵێ مناڵ لە تەمەنی شەش مانگی عادەتەن دانی دەرێت لە یەکەم دانی کە مناڵ دەرێت تاکو شەش مانگ حساب کەی لە دوای ئەوە پێویستە پزیشکی دان بیبینێت بۆ نمە مناڵێک تەمەنی شەش مانگە لە دوای ئەوە شەش مانگی تر حساب بکە واتە کە مناڵەکە تەمەنی بوو بە یەک ساڵ پێویستە پزیشکی دان بیبینێت و پشکنینی بۆ بکا ئایا ئەم دانە لە شوێنێکی ڕاست هاتووە ئایا چانسی کلۆربوونی چەنە ئایا ڕەنگی نەگرتووە و هەروەها پێویستە لەسەر پزیشکەکە کە ڕێنمایی با بە دایک و باوکەکان چۆن مناڵەکە دانی بشوات کەی بشوات چی بەکاربهێنێت و پێویستە بە دڵنیاییەوە پزیشکی دانی مناڵان بیبینێت چونکە خۆی پسپۆڕە لەو بوارەیە و باشتر زانیاری لایە. باشە گرفتی پەنجەمژین یەکێکە لەو گرفتانەی کە هەم دەم و ددان ناشرینەکە هەم ڕەنگە گرفتی دیکەشی لە پشتەوە بێت ئێوە چۆن ڕێنمایی دایکان و باوکان ئەکەن بۆی مناڵ لە پەنجەمژین دوور کەوێتەوە یاخود ئەو گرفتانە چین کە بەو هۆیەوە دروست دەبن؟ بەڵێ پەنجەمژین وەکو بەڕێزتان باستان کرد چەند زیانێک ئەگەیەنێ بە دانی مناڵەکە یەکێک لەوانە خواربوونی دانە واتە کە دانە هەمیشەیەکان هات ئەبێتە هۆی خواربوونی دان و پێویستە ڕێککردنەوەی بۆ ئەنجام بدرێت، بۆیە پێویستە لەسەر دایک و باوکان کە بە شێوەیەکی هێمنانە و بە شێوەیەکی گفتوگۆ قسە لەگەڵ مناڵەکانیان بکەن و هەروەها بێن بۆ لای پزیشکی دان، پزیشکی دان ڕێنمایی مناڵەکان بکەن کە ئەمە شتێکی غەڵەتە ئەگەر وا بکات پەنجەی ناشرین ئەبێت، دانەکانی ناشرین ئەبێت. پێویستە لەسەر دایکان و لەسەر پزیشکانیش کە ڕێنمایی مناڵەکان کەن بە دوورکەون لەم لەم دیاردەیە لەبەرئەوەی دوایی زۆر زۆر زەرەر ئەگەیەنێت بە مناڵەکە ئەگەر پەنجەی پیس بێت ئەبێتە هۆی هەوکردنی پوک و هەوکردنی دانەکانی و پێویستە ئەم دیاردەیە نەمێنێت. باشە ڕێنماییت چییە بۆ دایکان و باوکان بە شێوەیەکی گشتی چۆن گرنگی بەن بە ددانی مناڵەکانیان لە ڕووی خواردنەوە؟ ئەو خواردنانە چین کە زۆر مناڵان پێوەی زەرەرمەند دەبن و ددانەکانیان لە کیسە چێ و بەرەو لەناوچوون ئەچێ پێی؟ بەڵێ بێگومان شیرینی دوژمنی ددانە ئەتوانین وا بڵێین و پێویستە لەسەر دایک و باوکان هەتا بتوانن ڕێژەیەکی کەم شیرینی بەن بە مناڵەکانیان و ئەو شیرینیانەی کە زیاتر لە دەما ئەمێنێتەوە واتە بۆ کاتێکی زیاتر بۆ نمونە نقوڵ یاخود شەکری کڵۆ، مەساسە، خواردنەوە گازیەکان ئەمانە هەمووی ڕێژەکی زۆر لە دەما ئەمێنێتەوە و مناڵەکە کاتی ئەوێت تاکو ئەم شیرینیە بە ئیسراحەتی خۆی ئەتوێنێتەوە بۆیە کات زۆر زۆر گرنگە بۆ کلۆربوونی دان واتە بەکتریاکان سوود لەم کاتە وەرەگرن بۆ کلۆربوونی دان بۆیە پێویستە شیرینیەکی بە ڕێژەیەکی زۆر زۆر کەم و گەر بتوانن ئەم چوار شتە زۆر زۆر کەم بەن بە مناڵەکانیان لەبەرئەوەی زۆر زۆر ئەبێتە هۆی کلۆربوونی دان. باشە مناڵ پێویستە کە ئەو پەتی دانە بەکاربهێنێت یاخود بۆی بەکاربێنرێت یاخود نا؟ بەڵێ پەتی دان زۆر زۆر گرنگە لەبەرئەوەی ئەگەر دانشتن بە فڵچە تەقریبەن لە سا 60 بۆ حەفتای دانەکان پاکاتەوە واتە ڕێژەکی زۆر خواردن و بەکتریا لە بینی دانەکان کۆبێتەوە ئەگەر بتوانێت ئەکید خۆی تۆزێ بەکارهێنانی لەوانەیە زەحمەت بێ بۆ مناڵ ئەگەر دایکەکە یارمەتی بات تا بەرە بەرە فێرە بێت زۆر زۆر باشترە مناڵ لەو تەمەنەوە فێر بهێنێت و ئەوە بکرێت بە خوویەک کە کە گەورەش بوو کە دانە هەمیشەیەکانیشی هاو بەردەوام بێ لەسەری بۆیە زۆر گرنگە دایکەکە فێری بکات و بەکاری بهێنێت ئەکید باشترە. باش چۆن وا لە مناڵان بکرێت ددانشتنیان لا خۆشەویست بکرێت بەڵێ. یانی وەکو ئەرکێکی ناخۆش و زەحمەت نەیبینن؟ بەڵێ بەداخەوە زۆر مناڵ کە یەن بۆ کلینیک زۆر زۆر ئەترسن لە دکتۆری دان وازانن ئازاریان ئەیەن یاخود دانەکانیان ناشۆن ئەمەش سەبەبی چیە ئەوەیە کە دایک و باوک پێویستە بە گفتۆگۆ لەگەڵ مناڵەکانیان دانیشتنیان لا خۆشەویست کەن پێیان بڵێن چۆن پێویستە تۆ لەسەرت دەستت ئەشۆی خۆت ئەشۆی پێویستە دانەکانیش پاک ڕاگریت و دانەکانت بشۆی وا باشە سەر دایک و باوک کە فڵچە و کە هەویری دانی مناڵان بۆ مناڵەکانیان بکڕن و هەوڵ بەن ئەو کارەکتەرە بێ کە مناڵەکە خۆی حەزی لێتی بۆنە سپایدەرمانە باتمانە هەر شتێک بێ سەندرێلایە کە مناڵەکە خۆی حەزی لێی بوو مناڵەکە لای شیرینە بێت و دانەکانی ئەشوات یا گەر هەر بۆ نمونە دەریش دەستیان نەکەوت لە کارەکتەرە ئەو قوتوەی کە هەویری دان و کە فڵچەکەی تێکا ستیکەرێک لەو کارەکتەرەی کە مناڵەکە خۆی حەزی لێیەتی ئەتوانن بەکاربێنن و دانشتنی لای خۆشەویستە بە مناڵەکە.